ئیپسۆد 3 The Sea Cook ئیپسۆدی 3 چێژلێنەری دەریا. بەشی یەکەمی ئیپسۆدی 3 I go to Bristol من دەچم بۆ بریستڵ. کێواڵە جیم هۆکنز واڵە. It took longer than 3 weeks until we were ready to go to sea. ئەوە ماوەی زیاتر لە 3 هەفتەی خایان تاکو ئەوەی کە ئێمە ئامادەبووین بچینە دەریاوە. A ship was being prepared by the squire. کەشتێک ئامادە کرا لەلایەن ئاغاوە. And Dr. Livesey had been called away to London و Dr. Liveseyش بانگێش کرا بۆ لەندەن. During that time لەو ماوەیەدا I lived at the hall with all Tom Ruddith. من دەژیام لە هۆڵەکە لەگەڵ تۆم ڕودوثی بەتەمەندا کە تۆم ڕودوث یەکێکە لە کەسە نزیکانی ئاغا. ئایا لەو ماوەیەدا جیمۆکس کاتەکانی خۆی بە چی بەسەر دەبرد؟ I spent hours looking at the map. کاتەکانم سرف دەکرد بە سەیکنی خەریتە imagining every small detail. بیرم دەکردەوە خەیاڵم دەکرد لە هەموو وردەکارێکی بچووک and dreaming about what would happen when we finally got to the island. و خەونم دەبینی بەو کاتەی کە لە کۆتاییدا ئێمە دەگەینە دورگەکە. And so the weeks passed. بەو شێوە چەند هەفتەیە تێپەڕی until one fine day ئەلێتە arrived تاکو ئەوەی لە ڕۆژێکی خۆشە نامەیە گەی. نامەکە کێ ناردووەتی؟ ئاغا جۆن تریلەوانی ناردووەتی. بۆ کێی ناردووە؟ بۆ جیم هۆکنسی ناردووە. لە سەرەتای نامەکە ئاغا شوێنی مانەوەی خۆی لە بریسڵە نووسێ ئەنووسێ ئۆڵد ئانکە ئین میوانخانەی ئانکە ئین ئۆڵد ئانکە کە ئەم میوانخانەیە لە بریسڵە ئەو میوانخانەیە ئەو شوێنەیە کە ئاغا لە بریسڵ تیان ماوەتەوانەیە لە چەندی چەند نامەکە نێراوە مارچ پێزێکی مانگی سێ. دیە هۆکنس خۆشەویست و بەڕێز هۆکنس The ship has been bought کەشتێکە کردرا and is ready to go to sea و ئێستا ئامادەیە بچێتە دەریاوە. What a ship چ کەشتێکە She is easy to sail ئاسانە بۆ گەشتی دەریایی. Weighs 200 tons کێشەکەی 200 تەنە and her name is Hispaniola و ئەم کەشتیە ناوی کەشتی هیسپانۆلیایە. کیارمەتی ئاغایدا لە دەستکەوتنی ئەم کەشتیە. My old friend Blandly helped me to get it. هاوڕێ کۆنەکەم کە ناوی بلاندلیە یارمەتی دام لە دەستکەوتنی ئەوە. He worked so hard for me. ئەو کاری زۆر قورس و زەحمەتی کرد بۆ من. And so بەو شێوەیە I must say پێویستە بڵێم did everyone else in Bristol کە هەموو ئەوانێتر لە بریسڵ as soon as they hear it کاتێککە دەبیستن where we're going کە ئێمە بۆ شوێ دەچین to find the treasure I mean مەبەسم لە دۆزینەوەی گەنجینەکەیە. Finding the crew was a problem at first. لە سەرەتادا دۆزینەوەی دەستەی دەریاوانی بۆ من کێشە و مشکیلە بوو. And I could only find a few men و من توانیم تەنها چەند پیاوی کەم بدۆزمەوە. But then by luck بەڵام پاشان بەختمە بوو. I met an older sailor دەریاوانێکی بەتەمەنترم بینی. ئەم دەریاوانە ناوی چی بوو؟ چۆن بوو ماسفاتی؟ He has an inn میوانخانێکی هەیە. So he knows all the sailors in Bristol. بەهۆی ئەو میوانخانەی کە هەیەتی هەموو دەریاوانەکانی بریسڵ ناسیە. He was ill for a while بۆ ماوەیەک ئەو نەخۆش بوو. But now he wants to work as a ship's cook to get back to sea again. بەڵام ئەو ئێستا دەیەوێت کارکە وەکو چێژنەری کەشتی و دووبارە بگەڕێتەوە دەریا. Long John Silver he is called. ئەم کابرایە ئەم کەسە پێی دەوتێت Long John Silver and he has lost a leg و قاچێکشی لەدەستداوە. Poor man پیاوی داماوە. I told him immediately دەست بەجێ پێم وت that he would be our ship's cook کەوتم تۆ ئەبی بە چێژنەری کەشتێکەمان. Well I thought I had just found a cook. باشە من پێم وابوو تەنها چێژنەرێکم دۆزیوەتەوە. But in addition بەڵام لەوە زیاتر I had found a whole crew من هەموو دەستەکەم پێکەوە دۆزیوانێت چۆن He had soon found us a group of the toughest old sailors. زوو بە زوو ئەو بۆ منی دۆزیەوە گروپێک لە دەریاوانی بەتەمەنی لێهاتوو. He then got rid of the weeks 2 of the 6 or 7 men I had already employed. هەر بەهۆی ئەوانەیە ڕای ماڵی لای بردووان لە لاواسینی ئەو شەش حوتەی کە خۆم پێشە دامەزاندە بوو. جا ئەلێرە ئەم قسێ زۆر زەڕورە چکە چەند جارێکتر من ئەمە ئەڵێمەوە تاکو کۆتای ئیپسۆدی 6 یەک دوو جارێتر منەم قسەیەکەمەوانە. ئاغا پێشەوەی لۆنگ جۆن سلڤە بناسێت چەند کەسی ناسی و دایمەزاندە بوو
دیارەڵێ 6 یان 7 تۆ بڵێ 7 بەڵام لەگەڵ ناسینی لۆنگ جۆن سیلڤە و ئەو دەستەی کە لۆنگ جۆن سیلڤە بووی هێنا دوانانی ئیزنە 5 مایەوە ئەم 5 دواتر دانە بەدانێنە پێناسێنم و ئەوانەشی کە ئەمرن لەم 5 هەمویان هۆکاری مردنەکانی شەری پێڵم کە دیار لەو 5 لە کۆتایە تەنها یەک دەنان بەزیونی دەبێنێتەوانە. I am very well من زۆر باشم but I won't be happy بەڵام من دڵم خۆش نابێ until we are at sea تاکو ئەوەی ئەچینە دەریاوە. So both you and Rodriguez must come to Bristol tomorrow. بۆیە پێویستە ئێوە هەردووکتان تۆ و تۆم ڕودێت پێویستە سبەینێ بێن بۆ بریستڵ. جۆن تریلەوانی ئەمە ئاغا جۆن تریلەوانی ئەم نامەی ناردووە. PS واتە شتێک جاروێ لە نامەیە کە لە کۆتایە کە شتێکی بیرچوو بە دووبارە نووسیتەوانە. I forgot to tell you that بیرم نەبوو ئەوت پێ بڵم کەوا بلاندلی بەدەل لەوەی کارمەتی دام لە دەستکەوتنی کەشتی هیسپانۆلیا بەڵام دوو شتی تریشی بۆ من کردووە. چی؟ Who'll send a ship to look for us if we don't come back by the end of August. ئەگەر ئێمە تا کۆتای مانگی ئۆگەست نەگەڕینەوە ئەو کەشتێکی فریاگوزار دەنێرە بە دوامانە. ئەمە ئیشێکی تری کە لە داهاتووەمانەکەوت چونکە ئێستا مانگی سێ ئێمە لە سەرەتای مانگی سێ کەشتەکە دەخێنە دەریا و کەشتی سپەنۆلا دەرەچێت بەرەو دۆزینەوەی گەنجینەکە و بەرەو دورگەی گەنجینەکە. بەڵام ئەگەر تا کۆتای مانگی ئۆگەست واتە تا کۆتای مانگی هەشت ئێمە نەگەڕینەوە ئەوە بلاندلی کەشتێکی فریاگوزار نێرە بە دوامانە. وە چیتری بۆ من کڕۆم بلاندلیە has found us a captain کاپتنێکی بۆ من دۆزیوەتەوە. مواسەفاتی ئەم کاپتنە چۆنە؟ He's a little too serious تا ڕادیە زۆ جددیە but in every other way بەڵام لە هەر ڕوێکترانە he's an excellent man بەڕاستی پیاوێکی نایابە ئەریەڵ ترێژە گەنجینێکی ڕاستەقینەیە. تریلەوانی has been talking to people وتم ئاغا جۆن تریلەوانی گەڵە خەڵکانە قسەی کردووە. I said Rodriguez بە Rodriguez وت Dr. Livesey will not like that. Dr. Livesey حەزی بەمە نییە. Oh, Dr. Livesey won't like that, I commented. He told the squire not to talk about the treasure. He can talk if he wants. He's the squire. But I was very excited to hear the news that the ship was ready. بەڵام من زۆر دڵم خۆش بۆی بەو هەواڵەی کەوا کەشتێکمان بەم زوانە ئامادە و دەرەچێ. The next day بۆ ڕۆژی دواتر I said goodbye to my dear mother. خواحافیزیم کرد لە دایکی خۆشەویستم and the little way I had lived since I was born و ئەو نۆکەندە بچووکەی کە لە سەری ژیاوم لەو کاتی لی لەدایک بووم. And then Rodriguez and I left for Bristol in the evening. بەو شەوەیە تۆم ڕودێت و من پێکەوە بریسڵمان بەجێهێشت ئەو ئێوارەیە. It was early the next morning. بەیانیەکی زووی ڕۆژی دواتر بوو when we arrived in کاتێک ئێمە گەیشتنە شارەکە. And walked down to the docks to meet تریلەوانی و داگەڕانە خوارەوە بەرەو بەندەرەکە بۆی کە چاومان کێ بە ئاغا. There were ships of all shapes, sizes and nationalities. کەشتی لێبوو لە هەموو شێوە و قەبارۆنەتەوەیەک. All along the quays هەمووی ڕیزی بەستە بوو. Sailors were singing at their wake. دەریاوانەکان گۆرانیان دەوت بەدەم کارەکانیانەوە. Some below هەندێک لە ژێرەوە and others high up in the rigging و هەندێکشان لەسەرەوە لەسەر حەبلەکان. Tom and I started walking to the inn, and on the way, we saw a great multitude of ships of all sizes and from all nations. On one ship, sailors were singing at their work, and on another, men were aloft, high up on ropes that seemed no thicker than a spider's thread. Then suddenly in front of a large inn, پاشان لە کتوپڕێکدا لە بەردەمی میواخانێکی زۆر گەورە I saw Squire تریلەوانی. ئاغا جۆن تریلەوانیم بینی مواسەفاتی چۆن بوو درێسل لایک ئەسماسی ئۆفیسە وەکو زابتێکی کەشخی دەریایی خۆی گۆڕی بوو کە لێرە ئەڵێ in front of a large inn لە بەردەمی میواخانێکی گەورە ئایا ئەو میواخانە ناوی چییە؟ ناوی Old Anchor Inn. Here you are, hey ئەمە ئێوەن he cried هاواری کرد. And the doctor came last night from London. و دوێنێش دکتۆر لە لەندەنەوە گەیشتووە. Bravo, ئافەرم. The ship's crew is complete. ئێستا دەستەی کەشتەکەمان تەواو بوو. We sail tomorrow. سبەینێ گەشتەکەمان دەست پێ دەکەین. Suddenly, we came to the inn and met Squire Trelawney, who was all dressed up like an admiral. Here you are, he cried. The doctor came last night. Bravo! The ship's company is complete. Oh, sir, I cried,
When do we sail? Sail? He said with a laugh. We sail tomorrow. At the Spyglass Inn لە میواخانەی Spyglass ئەمە ئیپسۆدی 3 بەشی دووەمە. After breakfast لە پاش نانی بەیانی The squire asked me to take a note to Long John Silver. ئاغا داوای لە من کردکەوە من پارچێ وەرەقە هەندێک تێبینی لەسەر بوو بیبم بۆ Long John Silver. He told me to go to the Spyglass. پێیوتم کەوا بچم بۆ Spyglass. Spyglass چییە؟ ئەنین at the other end of the docks میواخانەیەک ترە لە کۆتایەکی تری بەندەرەکە. ئێمە پێشەوتمانە Spyglass ناوی گردێکە لە دوورگەی گەنجینە. بەڵام ئێستا لێرە ئەڵێن Spyglass ناوی میواخانەیەکە کەواتە گەر بۆت بێتەوە بڵێ Spyglass ناوی چییە؟ ئەڵێ هەم ناوی گردێکە و هەم ناوی میواخانەیەکشە. بەڵام لێرە پرسیایتە دروستکەین کە ئەڵێ ئافتە برێکفەست لە پاش نانی بەیانی ئایا نانی بانیان لە کوێ خواردواتە تۆم ڕۆدۆف ئاغا جیمۆکنس پێکەوە لە کوێ نانی بانیان خوارد دیارە لە میواخانەی ئۆڵد ئانکە ئین خواردویانە ئەگەر لێبێ نەک Spyglass چونکە ئێستا لە دوای ناخوانی بەیانیەکە ئاغا بە جیمۆکنس ئەڵێ ئەم پارچە وەرەقەیە بەرە بۆ Long John Silver ئەو لەکوێ لە Spyglassە. Spyglass چییە؟ ئەنین at the other end of the docks میواخانەی ترە لە کۆتایەکی تری بەندەرەکە. I went gladly بەدڵخۆشیێک و چوم بۆ ئەوێ بۆ because I was pleased to be able to see the busy port and all the ships again چکە دڵم خۆش بۆی کەوا دووبارە ئەو بەندەرە سەرقاڵە و ئەو هەموو کەشتێ دەبینموانە. میواخانەی Spyglass بزانین چۆن بوو. The inn was full of loud sailors. میواخانەکە پڕ بوو لە دەریاوانی دەنگبەرز هاکە بە گرمەگرم قساکەن and I was almost too frightened to go inside و من تقریبی زۆر ترسام کاتێک کە ویستم بچمە ژوورەوە. As I was waiting at the door کاتێک کە ڕاوەستەم لە دەرگاکە I saw a man as he came out of a side room. پیاوێکم بینی هاتە دەرەوە لە ژوورێکی لاتەنیشتەوانەواتە لە ناو هۆڵەکە لە ژوورێکە و لەولاوە پیاوێک هاتە دەرەوانە. And I thought he must be Long John Silver. پێم وابوو بە دڵنیاییەوە ئەوە Long John Silver. بۆ ئەوەنە دڵنیا بووم چونکە his left leg was cut off near the top. قاچی چەپی تا بەشی سەرەوەی پڕی بوو نەمابوو. And under his left shoulder و لەژێر شانی چەپی he carried a crutch دارشەقێکی هەڵگرت بوو on which he moved about easily کە لە سەری زۆر بە ئاسانی ئەیتوانی بجوڵە. He was very tall, زۆر باڵای بەرز بوو and strong و بەهێز بوو with an intelligent face و دەموچەیەکی زیرەکانەشی هەبوو. And he was serving the people at the tables with a smile و ئەو خزمەتی خەڵکەکانی سەر مێزەکانی دەکرد بە زەردەخەنە و بە دڵخۆشی و بەڕێکپێکی. As I stood in the door, a man came out of a side room, and I was sure he must be Long John. His left leg was cut off close to the hip, and under his left shoulder was a crutch that he managed with wonderful skill. He was tall and strong, with a face as big as a ham, plain and pale, but intelligent. He whistled as he moved about the tables, and had a merry word for his favorite guests. From the very first time I'd read about Long John Silver in 3 levels later, من لە زۆر سەرەتاوە خوێندومەوە دەربارەی Long John Silver لە نامەکەی ئاغا جۆن تریلەوانیەوە. I had been frightened بەڵام کتوپڕ هەسم بە ترسێ کرد بۆ that he might be the one-legged sailor that the captain had told me about وتم بڵێ ئەمە ئەو دەریاوانەیە قاچە نەبێ کە زوو کاپتن پێوتم دەربارەی بەڵام but one look at this man was enough بەڵام یەک سێکن بۆ ئەم پیاوە ئیتر بەس بوو بۆ I'd seen the captain من پێشە کاپتنم بینی بوو بلاک دۆگیشم بینی بوو and the blind man پیو و پیاوە کوێرەکە کە نای پی بوو ئەویشم بینی بوو and I thought I knew what a pirate was like و پێم وابوو کە دەزانم سەر و گوێلاک و بچوو بۆ دی چەتە ئەبێت چۆن بێ ومەزانی هەر یەکێک لە چەتە بێ ئەبێ کەسێکی قێزە و ناشین بێ very different from this clean and pleasant innkeeper زۆر جیاواز بوو لەم خاوەن میواخانە پاک و خان و دڵخۆش و ڕێکوپێکە واتە هەرچەنە خۆی بە من ئەوتان پێ بڵم لە عەسڵا ئەم لۆنگ جۆن سلڤێ هەر ئەو دەریاوانەیە قاچێک کاتن لێترسا
بەڵام جیمۆکس پێی وایە ئەمە ئەو نییە لەبەرەوەی ئەمە کەسێکی پاکوخانی ڕێکوپەی کەشخەیە. I walked closer to him. چوومە نزیکتر لێی held out the note وەرەقەی تێبینەکەم بەدەستمەوە گرتبوو and said وتم Mr. Silva سێیەم Mr. Silva گەورم Yes my boy بەڵێ کوڕی خۆم And who are you وە تۆ کێی؟ He answered وەڵامی دایەوە I gave him the note وەرەقەی تێبینەکەم پێدا Oh he said وتی Oh quite loudly and seeming surprised تا ڕادێ بەدەنگی بەرز بەڵام بەسەرسوڵمانەوە You are the new cabin boy تۆ چاودێرە نوێیەکەی کابینەکانی I'm very pleased to meet you من زۆر خۆشحاڵ بووم بەناسینی تۆ Just then I noticed one of the men sitting on the other side of the room کتۆ پڕ تێبینی کەسێکم کرد کە دانیشت بوو لە لایەکتری ژوورەکە As he suddenly stood up کاتێک کتۆ پڕ هەسا سەر پێ and walked to the door و بەرەولای دەرگاکە ڕۆی I recognized at once دەست بەجێ ناسیمەوانە کێ بوو Hey I shouted هاوارم کرد Stop him ڕایگرن It's Black Dog ئەوە Black Dogە He's one of the pirates ئەوە یەکێکە لە چەتەکان Oh, he said quite loud. you're our new cabin boy. Pleased to meet you. He took my hand in his large, firm grasp. Just then, a customer rose suddenly and made for the door, and I recognized him right away. It was the greasy-faced man missing 2 fingers who had come to the Admiral Benbow. No! I cried. Stop him! It's Black Dog! کەواتە بۆ جاری دووەم چیمۆکس بلاک دۆکی لەکوێ بینی لە سپای گلاس بینی جاری یەکەم لە ئادما بینبۆ بینی جاری دووەم لە سپای گلاس بینیوەتی بەڵام لێرە ئەبێ لۆنگ جۆن سیلڤە زوو فریای خۆی بێ چاوبەستێکی وا لە جیمۆکسکە بەحساب ئەم بلاک دۆگ هەر ناناسێ I don't care who he is من نازانم ئەو چیە گوێی نامێ ئەو شێ کرایت سیلڤە هاواری کرد But he hasn't paid for his drinks بەڵام ئەو پارەی خواردنەوەکانی نەیەوە هاری ڕانا کاچیم هاری ئادەی ڕاکەوە بیگرە ئەمان نییە the door jumped up پیاک لە نزیکی دەرگاکە هەستا سەر پێ and ran out of the inn after him وەڕای کردە دەرەوەی میواخانەکە بەدوایە I don't care who he is, said Long John. but if he hasn't paid his bill, hurry, run and catch him. A man nearest the door leaped up and started in pursuit. ئەنجا ئەلێرە لۆنگ جۆن سیلڤە زیاتر ئەوێت چاوبەستەکەی زیاتر لە جیمۆکنسکە کەوای لێ بکە بەحساب ئەمە نایناسێتەوە مێکەم جارە بیبینی ئەڵە چی Who did you say he was چێوتی ئەو چێە A pirate in my inn I can't believe it چەتە لە میواخانەکەی منە هەرگیز بڕوا بەشتیوانە کەم و ناتوان بڕوا بەشتیوا بکەم سیلڤە سیلڤەروتی Who was very excited کە بەحسابی خۆی وا دەرەخست کە زۆریش دڵی خۆش بوو Morgan he called to a man sitting in the bar هاواری کرد بۆ پیاە کە لە بارەکە دانیشت بووتی مۆرگان You were drinking with him تۆ لەگەڵ ئەو خواردەوە You have never seen him before هەرگیز ئەو پێشن نەبینیوە هاوی بینوتە You didn't know his name تۆ ناوی نازانیت Did you دەیزانی I had become worried when I found Black Dog at the spyglass من دەستم کرد بۆی کە دەستکەم بە بێتاقەت بم کاتێک کە بلاک دۆگم بینی لە spyglass And I watched the cook carefully و من بە وریەیەکەوە چاودێری چێژنەرەکەم دەکرد But he was too ready and too clever for me بەڵام ئەو زۆر ئامادە بوو و زۆر زیرەک دیار بوو بۆ من He laughed and joked with me لەگەڵ من پێدەکەنی و دوکتەی بۆ دەکردم And said that I was a clever boy و ئەیوت کەوا من کوڕێکی زیرەکم By the time لەو کاتەدا Harry had come back empty-handed هاری گەڕایەوە بەدەستی بەتاڵ and he had been shouted at loudly by Silva و هاوارێکی بۆ کرا بەدەنگی بەرز لە سلڤەرەوە I feel sure that Silva was an honest man گەیشتم ئەو قەناعەتە وا هەستم کردکەوە بەڕاستی سلڤە پیاوێکی دڵسۆز و ڕازگۆیە Long John was too clever for me, however, and by the time Harry came back, out of breath, I would have sworn that Long John was innocent of conspiring to break the law with any villainous character. I'm sorry. Harry gasped. I lost him in a crowd. You are a worthless swab. Long John yelled. A little while later پاژماوەی کەم he took me back to see ترلەوانی منی گێڕایەوە بۆی کە چاوماکێ بە ئاغا
and we walked by the quays تێپەڕین بەلای ڕیزە کەشتەکاندا together پێکەوە. He was very interesting کوڕم کابرا زۆر خۆش بوو and told me all about the different ships that we passed. هەموو شتێکی بە من دەوت دەربارەی کەشتە جیاوازەکان کە بەلایانە تێپەڕین لە چ ڕوویەکەوە باسی کەشتەکانی بۆ منە کرد. The rig حەبلەکانیان, the weight کێشەکانیان and nationality نەتەوەکانیان and where they would sail و بۆ کوێش گەشت دەکەن. Long John excitedly told the squire and the doctor the whole story. Long John بە دڵخۆشیەکەوانەیە چیرۆکەی بۆ ئاغا و دوکتۆر گێڕایەوە. The two gentlemen said it was a shame that Black Dog had escaped. دوو پیاوە بەڕێزگەوتیان بەڕاستیەوە شەرمەزاریە ئێوە هێشتوتانە Black Dog هەڵبێ. But we all agreed that nothing could be done. بەڵام هەمومان لەسەر ئەوە ڕێکەوتین دەباوە دابنێ بۆ حسابین کە بە حساب هیچ نەقەوماوە. واتە ئیهمالیکەین. When we arrived, Squire Trelawney and Dr. Livesey were seated together, and Long John told the story from beginning to end with great spirit and perfect truth. That's how it was now, wasn't it, Hawkins? He said, and I nodded. It's a pity Black Dog got away, Trelawney said. but there's nothing to be done about it now. Thank you for telling us. Long John took up his crutch and said, Aye, aye, sir, as he departed. As Long John left, کاتێک کە Long John لێڕۆی, the two gentlemen thanked him for his trouble. دوو پیاوە بەڕێزگە سوپاسیان کە عەزەتی کێشاوە. Everyone on board by 4 this afternoon. هەمووان لەسەر ڕووی کەشتێکە دەبن سەعات 4 ئەم پاژنێڕۆیە. Shouted the squire after him. ئاغا هاواری کرد لە پاش شێوانێ. واتە دوایی کە Long John سلڤا ڕۆی ئاغا بە دوای هاواری کەوتی هەموومان سەعات 4 ئەم پاژنێڕۆی لەسەر کەشتەکە بین. What a wonderful man. چ پیاەکی باشە, said the squire. ئاغاوتی and then turned to me پاشان ئاوەڕێکی دایە بۆ من وتی چی؟ Now come with us Hawkins. ئێستا لەگەڵ ئێمە وەرە Hawkins and we will see the ship با بچین کەشتێکە ببینین. Episode 3 Captain Smollett. ئیپسۆدی 3 بەشی 3 Captain Smollett. As we climbed aboard the Hispaniola, کاتێک کە چینە سەر ڕووی کەشتی هیسپانۆلیا, we were met by the new shipmate. چاوماکەوت بە هاوڕێیەکی دەریاوانی نوێمان کە ناوی میستە ئارۆ بوو. میستە ئارۆ مواصفاتی چۆن بوو؟ A brown old sailor with earrings in his ears. دەریاوانێکی بە تەمەنی ڕەنقاوەیی بوو, واتە ئەو جۆرە ڕەشپێسانەی کە لە ڕەشیا و قاوەی دەرەکەون. With earrings کە گوارەی لە گوێدا بوو, in his ears لە گوێیدا. He and the squire were very friendly. ئەو ئاغا زۆر دۆستی یەک بوون. But I soon noticed that things were not the same between the squire and the captain. بەڵام زوو بە زوو تێبینی ئەوم کردکەوە شتەکان بە هەمان شێوەنین لە نێوان ئاغا و کاپتندا. بۆ Captain Smollett seemed angry with everything on board. Captain Smollett وا دەرەکەوت تووڕە بێ بە هەموو شتێکی سەر ڕووی کەشتەکە. And wasted no time in coming to the cabin to tell the squire. و هیچ کاتێکی بە فیڕۆ نەئەدا بە پەلە ئەهاتە کابینەکە و بە ئاغای دەوت. سێ I don't like this voyage. وتی گەورە, من حەزم لەم گەشتە دەریایە نییە. I don't like the men. من حەزم لە پیاوەکانی نییە. And I don't like my office. و من حەزم لە ئیداریەکەشم نییە. That short and sweet. ئەمە کورت و پوختی قسەیم نەبەڕوونی. Said the captain. Captain وتی Perhaps say you don't like this ship. گەورم, لەوانەیە تۆ حەزت لە کەشتێکە نەبێ. Asked the squire. ئاغا پرسیاری کرد. Who was clearly angry کە بە زۆر بەڕوونی دیار بوو تووڕە بوو. That I can't say. ناتوانم ئەوە بڵێم since I haven't seen her try تا ئەو کاتەی کەوا هەوڵەکەی نەبینم لە دەریادا. واتە هێشتا من نەمبینیوە لە دەریات و چۆن ئەو قسێ بکەم ناتوانمەوە بڵێم. Reply the captain. Captain وەڵامی دایەوانێ. She seems a good ship. وا دەرەکەیە کە شتێکی باش بێ. But I can't say anymore. بەڵام لەوە زیاتر هیچ کە ناڵم. At this moment لەو کاتەدا Dr. Livesey spoke. Dr. Livesey قسەی کرد. We'd hardly gone below deck and entered the captain's cabin when the captain himself came in and angrily shut the door behind him. Captain Smollett, all is well, I hope? Squire Trelawney said.
Well, sir, the captain said. I'll be frank. I don't like this voyage, I don't like the men, and I don't like my first mate. Perhaps, sir, you don't like the ship, The squire asked angrily. I can't say that, as I haven't tried her. The captain replied. I guess you don't like your employer either. The squire shot back. Seeing a fight brewing, Dr. Livesey cut in. Calm down, gentlemen. Wait a minute, خولەکە چاوەڕێکن. He said وتی. That isn't at all helpful. ئەمە هەمووی یارمەتیدان نییە. I'd like to hear an explanation of what the captain has said. من دەمەوێت گوێم لە ڕوونکردنەوەی بێ دەربارەی کاپتن کە دەڵێ. You don't you say like this voyage. Now why? تۆ دەڵێ من حەزم لەم گەشتە دەریایە نییە. ئێستا پێمان بڵێ بۆچی؟ Captain, I'd like an explanation. Why don't you like this voyage? ئەمە بەڵگە و وەڵامی کاپتن سمۆڵەتە بۆ ئەو بۆچی کەوا بۆچی حەزی لەم گەشتە دەریایە نییە. ئەڵە چی؟ I took this job under what we call sealed orders. من ئەم ئیشەم وەرگرت وەکو ئەوەی کە بڵێ لەژێر فەرماندابم. That is ئەوە بووکەوە I agreed to sail the ship without first knowing where we're going. من قبوڵم کرد ئەم کەشتیە لێ بخڕم لە سەرەتا بەبێ ئەوەی کە بزاین بۆ کوێ دەچین. said the captain. کاپتن وەڵامی دایەوە واتە وتی ئەمەم قبوڵ کردووە کە بەو شێوازە بێ. بەڵام ئەوەی کە ناخۆشە ئەمەیە. But now I find that all the crew know more than I do. بەڵام من ئێستا دەبینم کەوا دەستەکە دەیزانن زیاتر لە من. یعنی دەستەکە ئەزانن دەستە دەریاوانەکان یعنی دەریاوانەکان ئەزانن بەڵام من کە کاپتنێکم نازانم. Next پاشان continued the captain. کاپتن بەردەوام لە سەخسەکانی وتی چی؟ I hear from my own crew. من لە دەستەکەمەوە بیستومە کەوا that we are going to find treasure. کە ئێمە دەچین بە دوای گەنجینەیەکە دەگەڕین. Treasure is dangerous. گەنجینە مەترسیدارە. And I don't like treasure voyages. ومن حەزم لە گەشتی گەنجینە نییە especially when they are secret. بەتایبەتی ئەگەر نهێنی بێ ئەوە هەر زۆر خەتەرترە. Searching for buried treasure can be dangerous, especially when the reason for the voyage is kept secret from the captain. I understand what you are saying. من تێدەگەم لەوەی کە تۆ دەڵێ چی. I must say پێویستە بڵێم It's true enough. تەواو ڕاستە. Replied Dr. Livesey. Dr. Livesey وەڵامی دایەوە. You say you don't like the crew. تۆ دەڵێ من حەزم لە دەستە دەریاوانەکە نییە. Are they not good sailors? ئایا دەریاوانی باش نین؟ I don't like them say. نەخێر گەورم حەزم لێیان نییە. Replied Captain. Captain وەڵامی دایەوە. And I wasn't able to choose them myself. ومن دەسەڵات و توانای ئەوم نییە خۆم بۆ خۆم هەڵیان بژێرم. And you don't like Mr. Arrow. و تۆ حەزت لە Mr. Arrow نییە؟ Continued the doctor. دوکتۆر بەردەوام بوو لە سەخسەکانی. I don't say. نەخێر گەورم. I believe he is a good sailor. لەو بڕۆیادام کە ئەو دەریاوانێکی باش بێ. But he is too friendly with the crew to be a good officer. بەڵام زۆر کراوە و دۆزدارە لەوەی کە بێتە لەگەڵ دەستەکەدا لەوەی کە بێتە ئیدارێکی باش کەواتە ئۆفیسەی کەشتی هیسپانۆلیان ناوی چییە؟ ناوی میستر ئاڕۆیە. Well captain. باشە کاپتن. said Dr. Livesey. Dr. Livesey وتی Then tell us what you want. ئێستا پێمان بڵێ تۆ چی دەوێ. There are two things. دووشت. said the captain. Captain وتی First, the gunpowder and weapons should be put under the cabin near the stern of the ship. یەکەم باروتی چەکەکان و چەکەکان واتە سیلاحەکان بخرێنە ژێرەوەی کابینەکەی نزیکی پشتی کەشتیەکە. And not where they are now. وەلەو شوێنەی ئێستان نەبن. And second و دووەم the crew you have brought with you should sleep at the back near the cabin as well. ئەو دەستەی کە ئێوە لەگەڵ خۆتەنە هێناون پێویستە بخەون لە پشتەوەی نزیکی کابینەکە هەروها. And there has been too much talk already. وە زۆر قسەی زیاتر لەوەشەیە کە هێشتا بیکەین. Far too much. لەوە زیاتر. Agreed the doctor. دوکتۆر قبوڵی کرد. It is said that you have a map. دەوترێت کەوا ئێوە خەریتەیەکتان پێیە. A map of an island. خەریتەی دورگەیەکتان پێیە. said Captain Smollett. Captain Smollett وتی That there are crosses on it to show where the treasure is. کە لە سەری زەربی سوور کراوە پیشانی دەدا کە گەنجینەکە لەکوێیە. That the island lies. واتە لەکوێی دورگەکە ژێرخا خراوە.
and then he gave the exact latitude and longitude و ئاوە بەو شوازە خۆی بۆی کێشان وتی بە تەواتی بەم شێوەیە هێڵی پیانی و درێژی لەسرە. I never told anyone that, cried the squire. ئاغا هاوارێکی وتی من ئەمەم بە کەس نەوتووە. The crew know it, وتی دەستەکەوە دەزانن. said the captain وتی. Livy say, that must have been you or Hawkins, Livy say. بە دڵنیاییەوە ئەمە ئیشی تویان هۆکنسە. cried the squire ئاغا هاواری کرد. Doesn't matter who it was. تازە گوێمێنێکیە بووە. replied the doctor وتۆر وەڵامیایەوە. I've heard you have a map of an island with crosses that show where the treasure is, the captain said. And then he named the exact latitude and longitude of the island. I never told a soul, Squire Trelawney cried, The crew knows all about the island, sir, said the captain. Livesey, you or Hawkins must have said something, The squire said. It doesn't matter who. Well, continued the captain بەرداوام لە سەرسەکانوتی چی؟ I don't know who has this map. من نازام ئەم خەریتەی کێیە. But it must be kept secret even from me and Mr. Arrow. بەڵام پێویستە بەنیهێنی بمێنێتەوە تەنانەت لای من و لای Mr. Arrowش. I see, دەزانم, said the doctor. دکتۆر You want us to keep this matter secret. تۆ دەتەوێت ئێمە ئەم بابەتە بەنیهێنی بێڵینەوەرە. And to make garrison of the stern part of the ship وەکو قەڵاگ لە بەشی پشتەوەی کە بیپارێزین with my friend's own people لەگەڵ هەموو خەڵک و کەسە نزیکانی هاوڕەکانی خۆمان and provided with all the arms and powder on board و بۆی تەرخانی بکەین هەموو جۆرە چەک و باروتێ لەسەر ڕووی کەشتەکە you fear a mutiny چونکە تۆ لە یاخیبوون دەترسی. I didn't say that. من ئەوە ناڵم, said Captain Smollett. Captain Smollett وتی. I believe Mr. Arrow is an honest man. لەو بڕۆیەدا Mr. Arrow پیاوێکی چاک بێ. And some of the others too. و هەروە هەندێک لەوان تریشان. But it is my job to make sure that the ship and every man on it is safe. بەڵام ئەوە ئەرکی منە کەوا کەشتێکە و هەموو ئەو پیاوانی کە لەسەرین سەلامەت بن. All I am asking you to do is to take every care. هەموو ئەوەی کە من داوای دەکەم ئەوەیە کە ئێمە هەموو چاودێری بکەین or let me leave the ship یان بێڵن کەشتەکە بەجێ بێڵم. And that's all و ئەوە هەموو شتێ وکەوتم. You fear a mutiny. The doctor said. That's the reason you want all of us and the guns in the stern of the ship. I wouldn't go to sea if I had evidence of a possible mutiny, Captain Smollett said. No captain would do that. But I am responsible for the life of everyone on board. So I'm asking you to take certain precautions or let me resign. That's all. The doctor and the squire agreed to Captain Smollett's suggestion. دکتۆر و ئاغا قبولی پێشنیارەکەی Captain Smolletیان کرد and then the captain left the cabin. پاشان Captain کابینەکەی بەجێهێشت. تری لەوانی. The doctor then said. دکتۆر وتی ئاغا جۆن تری لەوانی. I'm surprised. بەڕاستی من سەرم سوڕماوە. But you have managed to get 2 honest men on board with you. بەڵام تۆوا ڕێکخستۆ و تەرتیبە کردووە 2 پیاوی زۆر دڵسۆز و ڕاستیۆت هێناوتە سەر ڕووی ئەم کەشتیە that man and John Silver. ئەم پیاوە کەمەبەستی لە Captain Smollett و هەروەها Long John Silveriش.